سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. ئاڵای مامی بەدەستە شورای پۆڵا و خەڵخانە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. ئاڵای مامی بەدەستە شورای پۆڵا و خەڵخانە. ئەندازیارە بۆ ئاشتی و سیاسەتی حەکیمانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. سڵاو شاری سلێمانی شاری ڕۆشنبیرانی، گەنجانت بەعز بەزێن فیداکار و قوربانی، ڕەمزن بۆ قارەمانی و ئازای و پارتیزانی، سنبولی تێکۆشانی یەکێتی نیشتیمانی، سنبولی تێکۆشانی یەکێتی نیشتیمانیە. سڵاو لە بادینان و شاری هۆلاکۆ بەزێن، دەشتی خۆیە تا ڕانیە هەتا پشدار و بتوێن، مێژوو لاپەڕەکانی نەخشاند و تانا بەخوێن، جێی شانازی یەکێتین بۆ سەرکەوتن هەر لە ڕێن، جێی شانازی یەکێتین بۆ سەرکەوتن هەر لە ڕێن. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. ئاڵای مامی بەدەستە شورای پۆڵا و خەڵخانە. ئەندازیارە بۆ ئاشتی و سیاسەتی حەکیمانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. شارە زورلانکەی شۆڕە جێگەی بەچکەی شێرانی، سەی سادق شاری شیرین هەتا ئەنفال گەرمیانی، لە کەرکوک و چەمچەماڵاتە بەدرە و جەسانی، بوونە ڕەمزی خەباتی یەکێتی نیشتیمانی، بوونە ڕەمزی خەباتی یەکێتی نیشتیمانیە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. ئاڵای مامی بەدەستە شورای پۆڵا و خەڵخانە. ئەندازیارە بۆ ئاشتی و سیاسەتی حەکیمانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. هەڵەبجە و هەورامان قەراخ و دەربەندی خان، شارباژێڕ و سەنگاو تەق تەق تا قەزای سۆران، خانەقین مەندەلی گوڵاڵەی خاکی کوردان، یەکێتی پێتان شادە نازنامەن بۆ بەرخۆدان، یەکێتی پێتان شادە نازنامەن بۆ بەرخۆدان. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. ئاڵای مامی بەدەستە شورای پۆڵا و خەڵخانە. ئەندازیارە بۆ ئاشتی و سیاسەتی حەکیمانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. پێنجوێن هەمیشە سەوز، سڵاو لە نەوەکانت، سڵاو لە ئازایەتی گەنجە جوامێرەکانت، شارت دایم سەوز پۆشە کوچە و کۆڵانەکانت، جێگەی فەخری یەکێتین ڕۆڵە و شەهیدەکانت، جێگەی فەخری یەکێتین ڕۆڵە و شەهیدەکانت. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. سەروەتمانەکان بافڵ ڕابەر و پێشڕەومانە. ئاڵای مامی بەدەستە شورای پۆڵا و خەڵخانە. ئەندازیارە بۆ ئاشتی و سیاسەتی حەکیمانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە. ئازا و جێبەجێکاری بڕیارە قورسەکانە.